لە سلێمانی مەراسیمی نوێمین ساڵیادی تیرۆکردنی یەکەمین شەهیدی قەڵەم سۆران ئیمام محەممەد بڕێوەچوو. بەشێک لە ڕۆژنامە نووسان و چالاکان ڕایدەگەیەنن تیرۆکردنی ڕۆژنامە نووسان لە حاڵەتەوە خەریکە دەبێتە دیاردە. ونکردن و شاردنەوەی نازنامەی بکوژانیش لەلایەن دامودەستگە ئەمنیەکانی حکومەتەوە بەردەوامی هەیە. ئەحمەد میرا خاوەنی گۆڤاری لڤین ڕایدەگەیەنێت ئەگەر دۆسیەی سۆران ئیمام محەممەد یەکلا نەکرێتەوە، سکاڵا لەسەر پارێزگاری کەرکووک تۆمار دەکەن. بارودۆخەکە بۆ خەڵک و ڕۆژنامە نووسان زۆر لەو کاتە ڕەشە خراپترە کە سۆرانی تیا تیرۆکرا. ئێستا نەک مرۆڤەکان تیرۆر دەکرێن، بەڵکو دامەزاوە شەرعیەکانیش تیرۆر دەکرێن و خەڵک بە بەرنامە بچی دەکرێت. کاربەدەستانی هەرێم کە بە ناشەرعی و خۆسەپێنی هەرێم بەڕێوە دەبن بە دوای شەڕ و ماڵوێرانی زیاتر دادەگەڕێن و دەیانەوێت دوای خۆیان وەک پیشەی سەددامی مامۆستایان وڵات وەکو کەلاوەیەک بەجێ بهێڵن و بوونەتە ئەندازیاری بەناوبانگ و باڵای دروستکردنی قەیران و نەهامەتی گەورە بۆ هەرێمەکەمان. ئەوکات هەر لەو مەراسیمەدا جێگری نەقیبی سەندیکای ڕۆژنامە نووسانی کوردستان ئاشکرای دەکات. لە دە ساڵی ڕابردوودا لارێم پێنج ڕۆژنامە نووس تیرۆرکران و دەیان ڕۆژنامە نووس لە کاتی کارکردندا شەهید بوون. 1250 حاڵەتی پێشکەکاری بەرامبەر ڕۆژنامە نووسان تۆمار کراون بەبێ ئەوەی هیچ تاوانبارێک سزا درابێت. لە ئەمڕۆدا دەسەڵاتی کوردی هەموو پایەکانی شەرعیەتی خۆی و بنەماکانی مرۆڤبوونی لەدەستداوە. جگە لە چەوسانەوەی ئەم ملەتە کەوتووەتە سەر هێڵی یاریکردن بە ئایندە و چارەنووسی نەتەوەی و نیشتیمانی. هاوکات، وەک چۆن پێشتریش ئاماژەمان پێکردووە و دووپاتی دەکەینەوە، ئێمە لە شەهیدکردنی سۆراندا پارتی دیموکراتی کوردستان بەتوومەدوار دەزانین. لە هیچ شەهیدکردنی سۆراندا داواکارین لە کۆی ڕێکخراوە سیاسی و مەدەنیە ناوخۆی و دەرەکیەکان گوشار بۆ ئەم لایەنە دروست بکەن تا بکوژانی سۆران ئاشکرا بکەن. لە ساڵی 2008 تا 36ی 2007 واتە لە دە ساڵ و شەش مانگی ڕابردوودا لە هەرێمی کوردستان پێنج ڕۆژنامە نووس تیرۆرکراون. دەیان ڕۆژنامە نووس لە کاتی کارکردندا 1250 حاڵەتی پێشێلکاری بەرامبەر ڕۆژنامە نووسان ئەنجام دراوە. وەک ساڵانی پێشوو خەڵاتی شەهیدی قەڵەم سۆران ئیمام محەممەد دابەش کرا. بەم ساڵ خەڵاتی ڕێزلێنان بەخشرایە سەلاحەدین دەمیرتاش، هاوسەرۆکی هەدەپە لە باکووری کوردستان کە ئێستا لە زیندانداە. بەشێک لە ڕۆژنامە نووسان و چالاکوانان و کەسوکاری سۆران ئیمام محەممەد ئاماژەبەوە دەکەن تا بکوژانی ڕۆژنامە نووسان و چالاکان لەرێم ڕادەستی یاسا نەکرێن، بە سزا نەگەیەنرێن ئەو کەسانش ئاشکرا نەکرێن کە لە پشتی تیرۆکردنی ڕۆژنامە نووسانەوەن. ئەوا تیرۆری ڕۆژنامە نووسان هەر بەردەوام دەبێت.